ئیمامی طەبەڕی لە تەفسیرەکەی خۆیا بە ئیسنادی خۆی بۆمان ئەهێنێ ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ ئەیفەرموو یا أيها الناس من سره أن يكون من تلك الأمة فليؤدي شرط الله تعالى منها. ئیمام عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ ئەیفەرموو ئەی خەڵکینە ئەی خەڵکینە هەر کەسێ حەز ئەکا هەر کەسێ پێی خۆشە لە ئومەتی ڕەسول الله بێ صلی الله علیه وسلم لە ئومەتی ئەو پێغەمبەرە پایە بەرزە بێ صلی الله علیه وسلم با شەرط و مەرجی رب العالمین لە خۆیا بەجێ بێنێ با شەرط و مەرجی رب العالمین لە خۆیا بەدی بێنێ کە رب العالمین لە سوڕەی ئالی عیمڕانا لە ئایەتی 110 ئەفەرمێ کنتم خیر امة اخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنکر وتؤمنون بالله رب العالمین لەم ئایەتە پیرۆزە ئەفەرمێ ئەی ئومەتی رسول الله صلی الله علیه وسلم ئێوە چاکترین و باشترین و گەورەترین ئومەتێکن دەرچوونە لە نێو خەڵکیدا دەرچوونە لە نێو گەلانە دەرچوونە لە نێو مرۆڤایەتیدا بۆ بۆ ئێمەی ئومەتی ڕەسوڵ اللە صلی اللە علیه وسلم لە هەموو ئومەتێک چاکترین بەهۆی هێز و بازومانە بەهۆی توانا و دەسەڵاتمانە بەهۆی جوانی و جەماڵیمانە نەخێر نەخێر ڕب العالمین تێمان ئەگەێنێ صیفەتێک شەرتێک مەرجێک هەیە لە ئومەتی ڕەسول اللە صلی اللە علیه وسلم لە ئومەتانی ترا نیە بۆیە ئەو ئومەتە لە هەموو ئومەتێک چاکتر و باشترە رب العالمین ئەفەرمێ فەرمان ئەکەن بە چاکە ئەوەی چاک بێ ئەوەی باش بێ ئەوەی سوود بەخش بێ بۆ دنیا و دوا ڕۆژی خەڵکی ئەوان فەرمانی پێکەن ئەمری پێکەن کە خەڵکی بیکا و ڕێگری ئەکەن لە خراپە ڕێگری ئەکەن لە تاوان، ڕێگری ئەکەن لە مونکەڕ، ئەوەی تاوان بێ، گوناه بێ، ئەوەی فەسادی و گوناحکاری بێ، ڕێگری ئەکەن لە خەڵکی کە خەڵکی بەرەو ڕووی بچێ، وە هەروەها ئیمان دێنن بە ڕەب العالمین جل جلاله، سەیر کەن ڕەب العالمین فەرمان کردن بە چاکە، ڕێگری کردن لە خراپەی پێش ئیمان خستووە، واتە ناکرێ، نابێ، ناگونجێ کەسێک بڵێ من ئوممەتی ڕەسول اللەم صلی اللە علیە وسلم، چاکترین و باشترینی ئەم ئوممەتەم، لە نێو ئوممەتی ڕەسول اللە صلی اللە علیە وسلم منیش کەسێکم ئەندامێکم شەخسێکم لە هەمان کاتیشا فەرمان نەکە بە چاکە ڕێگری نەکا لە خراپە.